بەردەمێکەوە یەک مریشکم بەزۆ پێوە مریشکێکە والله ئێم شەوانە لە هەر خۆی بەشەو ئیژەکەین لەم شوێنەیە خواردنەکان هەمووی فرێشن تایبەتن بۆ دینەکانی لە کاتژمێر دەیشەوە کرێتەوە تا سەر ڕەمەزانان تا پێش بانگ هەمانە بەس شەوانی پێش ڕەمەزان لە دەوە هەتا بەرەبەیان هەبوو ئەمان خواردنی نەوە شفە سوورەوە کراوە ئیتر ئەمە بازێکی لە خواردنە چەورەکانە لەسەر تەلەبات سوورەکرێتەوە ئەو کەسەی چی بێ حەزی لە هەر شتێک بێ لەو شێوازە بۆ یەکەین تازەیە هەمووی بە تازەی دروست دەکرێت لە ڕەمەزانان هەر عادەتەن ئیشەکەمان هەر ئەو کاتانە دەست پێەکە لە دەیشەوە کرێتەوە هەتا پێشبانگی بەیانی ئەمانە ئیتر هەروایە سوپاس بۆ خوامی بە ڕۆژوین و بەنسبەت ئەویشی حەزی لێبێ ئەم خواردانە تۆزە چەورن قورسن بۆ کەسانی کە بە ڕۆژون یعنی هەموو کەس دەرەقەتی نایە پێی هین ناکرێت ئەو کەس زۆر کەسی ژەی خواسی کێشەیەکی نییە بۆ ئاو خواردنەوە تۆزێ ئاو کێشە ئاوی لە هینە بێتەوە لەگەڵی سەرەتا بەناوی خۆی گەورە و میهرەبان ڕەمەزانی پیرۆز لەسەر جەم موسڵمانانی جیهان پیرۆز بێ ئینشاڵڵا وەکو ئێرە بەردەمی مزگەوتی گەورە یا پێی بڵێن جادەی بێکەس یا پێی بڵێن لای سینەماکان ڕۆژانی ڕەمەزانان جیاوازترە لە مانگەکانیکە ئێمە ئێواران کەینە خوارەوە پێش بانگین نیم سعات پێش بانگین شتەکانمانە ڕازێنینەوە حازریەکەین ڕۆژەوانێکی زۆر تەمۆحی خواردنەکانیان هەیە لەگەڵ ئێمەیە کاتێک کە بانگە فەرمێت قەرەباڵخێکی زۆرمان لەسەرەیەن نانەخۆن تقریبەن تا دوای نوێژی ئیشا چۆڵێک کزە بێت لە دوای نوێژی ئیشاوە مەجموعەیەکی کەیەن تا دەوری سەعاتدا لە دەیشەوە بۆ 12 مەجموعەیەکی کەیەن گەنج و ئەوانەی بە ڕۆژوو بوون نەچوونەتە دەرەوە شەوەکەی دەوری 11ەن ئیتر لە 11ەوە مەجموعەی ڕۆژەوانەیە لە وتێلەکان و هەیە زووە خەوێ 12 یەکە خێ ئەوانەیەن مەجموعەیەکی ناوشاریش لە سەعات دەوری دوونی بۆ سێ تاوەکو پێنجی بەیانی تا پێنج ئێمە خواردنمانەیە بەزیتر کە بانگیە هیچ شتێک نافرۆشێ والله من نزیکەی 7 ساڵە چایچیم ئەیتر لە ڕەمەزانانە بەعام خەڵک زۆریە بۆ فارشەوە بۆ بەرسینەمەکان یەم بۆ خواردن ئەیتر هەموو شتێک لەم ناوە ئامادە ئەکرێ ئەیە ڕێستۆرانتەکان کراونەتەوە ئیتر عەرەبانەکان هەمویان خواردەمەنی و شت حازرە لە شەوانی ڕەمەزانە ئیتر حتا بانگی پاشێ و هەمووی حازرە هەیە لەبەر سینەماکانە هەمووی مەوجودە ئێستا شەوانی ڕەمەزان ئێمە سەعات 5 ئێوارەیەن تاکو و پارشێو کە پارشێ و مەلا بانگیە تێمەشداخینە ڕووینەوانێ وڵای خەڵک زۆر بابەندە ماشەڵڵا ئەم ساڵ زۆربەی خەڵک بە ڕۆژووە بێ ئیتر لە کاتێکە کە بانگیاتر ئێوارانیش قەڵەباڵخە لامان کاتێک خەڵک بەربانگە کاتەوانێ ئەو کاتانە قەڵەباڵخە